ئەمڕۆ لە گوندی هەزارکانی لە سنووری دارەی گرمیان بە سەرپەرشتی کۆمیتەکانی مەحەلی گرمیان و خانەقینی حزبی شیوعی کوردستان ئاهەنگ و سەیرانێک بە بۆنەی یادی 83مین ساڵرۆژی دامەزراندنی حزبی شیوعی لە عێراق و کوردستان سازکرا لەگەڵ کۆتایی مانگی یادداری هەموو ساڵێک شیوعیەکان پەیامی تێکۆشان بۆ گۆڕانکاری کۆمەڵگە بەرەو یەکسانی و دادپەروەری کۆمەڵایەتی دووپات دەکەنەوە ئاهەنگەکە بە ساتێک کوێستان بۆ گیانی پاکی پیرۆزی شەهیدان دەستی پێگرت باشتر هاوڕێ ئەحمەد مەجید ئەندامی کۆمیتەی ناوەندی و بەرپرسی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان وتەی مەکتەبی سیاسی حزبی شیوعی کوردستانی پێشکەش کرد لە 31 ئاداری 2017 تەمەنی دێرینترین و بەردەوامترین حزبی سیاسی لە کوردستان و لە سەرانسەری عێراقدا دەگاتە 83 ساڵ هەرچەندە ئەم ساڵانە بە ژمارەی ئاسایی زۆرن و بەلێ یەکدانەوەی فەلسەفی و مێژوویی خۆی تەنها لە یەک قۆناغی مێژوویدا دەبینێتەوە کە قۆناغی ڕزگاری نیشتیمانیە بەڵام بەردەوامبووری خەباتی ئەم حیزبە نەک تەنها بە شێوەیەکی ڕەواڵەتی بەڵکو لە ڕوانگەی تێکۆشانی نەبچڕاوینەوە لە دواینەوە گەواهی پێویستی پرۆژەی ئەم حیزبە دەخاتە ڕوو پرۆژەیەک کە هەردەم سەرچاوەی خۆی لە واقیعەوە وەرگرتووە و بە پێی واقیعی گۆڕانکاری لە کۆمەڵگادا گۆڕانکاری بەسەردا هاتووە و دەوڵەمەند کراوە و نوێبۆتەوە هەروەک چۆن ژیانی ناوخۆی و شێوازی کار و میکانیزمی تێکۆشانی ئەم حیزبەش نوێبۆتەوە بەم جۆرە و بە پیادەکردنی ئەم میتۆدە حیزبی شیوعی زیندووی و پێویستی خۆی لەدەست نەداوە و نەوەکان بە دواینەوە یەکتری ئاڵای تێکۆشانی نیشتیمانی و چینایەتیان دەستاودەست کردووە و بەرزیان ڕاگرتووە و سەلماندویانە کە حزبی خەباتی بێوچانە و بەردەوامیە لە بەشێکی وتەکانیدا هاوڕێی ئەحمەد مەجید ئەندامی کۆمیتەی ناوەندی تیشی خستە سەر وارەستە سیاسی کە حزبی شیوعی کوردستان لە ئێستادا بە گرنگی دەزانێ لە هەرێمی کوردستاندا جێبەجێ بکرێت ئەمڕۆ لە هاتنەوەی بۆنەی ساڵ ڕۆژی دامەزراندنی حزبی شیوعی لە کوردستان و عێراقدا دووپاتی پەیامی یەکڕیزی نیشتیمانی کوردستانی دەکەینەوە کە بەردی بناغەی مسۆگەرکردنی مافی چارەنووس و بنیادنانی دەوڵەتی نیشتیمانی کوردستانیە لە هەرێمی کوردستاندا ئەمەش زەمینەیەکی دەبار دروست دەکات بۆ چارەسەرکردنی گرفتی بنیادی دەوڵەتی لە عێراق و دابینکردنی بنەمای پێکەوە ژیان و گەشەسەندنی هەمەلایەنە بۆ سەر جەمپێکاتەکانی هەر لە نێوەندی ئاهەنگەکەدا شانۆگەرێک و هاوکات چەندین بروسکەی پیرۆزبایی لایەنە سیاسیەکانی سنووری داری گرمیان بە بۆنەی 83مین ساڵرۆژی دامەزراندنی حزبی شیوعی لە عێراق و کوردستان پێشکەشکرا هەر لە نێوەندی ئاهەنگەکەدا هاوڕێ نەجم وارانی ئەندامی کۆمیتەی مەحەلی خانەقینی حزبی شیوعی کوردستان وتاری کۆمیتەی ناوەندی حزبی شیوعی کوردستانی بە زمانی عەرەبی پێشکەش کرد و باسی لەوە کرد کە هەردوو حزبی شیوعی کوردستان و عێراق کە لە یەک ڕۆژدا ئاهەنگی دامەزراندنیان ساز دەکەن ئاماژەیە بە یەکێتی تێکۆشانی شیوعیەکان لە پێناو نیشتیمانێکی ئازاد و گەلێکی بەختیاردا ئاماژەی بە ڕۆژدا هەر بەم بۆنەیەوە سڵاو بۆ ڕێخستنەکان و ئەندام و دۆست و لایەنگران و هەموو ئەوانەش بە هەر شێوەیەک بەشداریان لە کاروانی تێکۆشانی مەزنی حزبی شیوعی کوردستاندا کردووە دەنێرن بەشداربووانی ئاهەنگەکەش لە ڕێگەی کەناڵی ڕێگاوە پیرۆزبایی خۆیان لە تەواوی شیوعیەکانی کوردستان و عێراق کرد لە یادی دامەزراندنی حزبی شیوعی عێراق پیرۆزبایی لە کەسوکاری شەهیدان ئەگەم و هیوای سەرکەوتن بۆ حزبی شیوعی کوردستان پیرۆزبایی 31 یازدە ساڵیادی حزبی شیوعیەکەم لە سەر جەم شیوعیانی کوردستان بەتایبەتی شەهیدانی ڕێگای ڕزگاری کوردستان پیرۆزبایی لە هەموو گەلی کورد دەکەم بۆ بۆنەی 31 ئازارەوە پیرۆزبایی لە دایکی شەهیدان و سەر جەم گەلی کوردستان ئەکەم یاخوا بە خێر بێن سەر چاو پیرۆز بێ لە هەموو هاوڕێ و هاوسەنگەرانمان پیرۆزبایی خۆمانڕاستی هەموو هاوڕێیان دەکەم پیرۆزبایی خۆمانڕاستی هەموو شیوعیەکان دەکەم زۆر سوپاس ئەگەر 83 ساڵ بە لە ئێستا جیاوازی چینایەتی لە کۆمەڵگەی عێراق و هەرێمی کوردستان زەرورەتێک بوو بێ بۆ دروستبوونی حزبی شیوعی ئەوا لە ئێستاشدا بە هۆکاری ئەو جیاوازیەی کرنێو چینەکانی کۆمەڵدا
للاين حكومتي عراق ورمي كردستان ودوزبوا بوني حزب شعوي يكيكا لبيوستيكاني كومالغا جوش وخروش وعماد بوني او جماورش سلمينري او راسيا بريار محمد كنالي ريغا قرميان يعني.